هەندی هەرێمی کوردستان چوونە بەغدا. دەڵێن بۆ کێشەی موچەی موچە خۆرانی هەرێم ڕۆیشتوونەتە بەغدا. شاندەکە پێکاتووە لە مەسرور بارزانی سەرۆکی ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستان. قوڤاد تاڵەبانی جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستان ئاواد شێخ جەناب وەزیری دارایی حکومەتی هەرێمی کوردستان، عومێد سەباح سەرۆکی دیوانی ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستان شاندەکە لەلایەن فواد حوسێن وەزیری دەرەوەی عێراق، دکتۆر خالید شوانی وەزیری دادی عێراق، شاخەوان عەبدوڵڵا جێگری سەرۆکی پەرلەمانی عێراق، هەردوو سەرۆکی فراکسیۆنی کۆمەڵی دادگەری و یەکگرتووی ئیسلامی سۆران عومەر و جەمال کۆچە پێشوازیان لێکراوە. پێشوازی کردنەکە لە سۆشیاڵ میدیای هەرێمی کوردستان بۆتە جێگەی سەرنج. هەندێک دەڵێن ئەمە یەک ڕیزیە بۆ هەرێمی کوردستانی عێراق و دۆخێکی باش چاوەڕێی کوردە، چونکە یەک ڕیزیان پاراست. هەندێکی تر دەڵێن کوردەکان هەر خۆیان پێشوازیان لە خۆیان کردووە. کەسێکیش لە کۆمێنتەکانی سۆشیاڵ میدیا نووسیویانە فەرشەکەیش هەر لە هەولێرەوە بردویانە بۆ بەغدا. بەڵام نازانرێت دەرەنجامی ئەم کۆبوونەوە و ئەم یەک ڕیزی و بەشداری کردنی هەمەلایەنەی لایەنە جیاوازەکانی هەرێمی کوردستان بەخێر دەشکێتەوە یان عێراقیەکان و عەرەبەکان ئەوەیان بە کورد نیشاندا. ئەوە تا دەسەڵاتی عێراق و هەرێمی کوردستان هەر لە دەستی خۆتاندایە، ئیدی بۆ موچە بۆ خۆتان نانێرن. ئەمەش ئاراستەیەکە بە تێکدان و پەرتەوازەیی زیاتری هاوڵاتیانی هەرێمی کوردستان و بێمتمانەبوونی دەسەڵاتی هەرێمی کوردستان و سیاسیەکانی کورد لای موچەخۆرانی هەرێمی کوردستان. پێویستە چاوەڕوان بین بزانین شاندەکە لە کۆتاییدا چی دەدوورێتەوە. هەرچەندە میدیاکانی نزیک لە مەسرور بارزانی و پارتی دیموکراتی کوردستانیش ئەوەیان بڵاو کردوێتەوە کە مژدەی خۆش بەڕێوەیە. ئەمە لە کاتێکایە یەک وەرزی تەواوە مانگی 7 و 8 و 9 موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان دابەش نەکراوە. هاوڵاتیان داوا دەکەن هەرێمی کوردستان بۆ زۆرترین ماوەی دابەش نەکردنی موچە بچێتە کتێبی گینسەوە.